ڕێکخراوێکی ناحکومی لە ژێر ناوی بتەوکردنی دیموکراسی ماوەی دو ساڵە چاودێری و بەدواداچوون بۆ پرۆژەوی شوکارەکانی بەشێک لە بەڕێوەبەرایەتی و دامەزراوە حکومیەکانی هەڵبجە دەکات. ڕێکخراوەکە لە پاڵ هەڵسەنگاندنی پرۆژە و کارەکانی دامەزراوە حکومیەکان هاوکات فەرمانبەرانیش ئاشنا بە هەرکوو مافەکانیان دەکات. کردنەوەی وەرشەی ڕاهێنانی ئیداریە بۆ فەرمانبەران. دواتر ئێمە چاودێرمان هەیە سەردانی ئەم فەرمانگانە ئەکا و لە چوارچەوەی فۆرمێکە کە ڕۆژانە هاوڵاتیان سەردانی ئەو فەرمانگانە ئەکەن کۆمەڵێک پرسیارە دەربارەی ڕایکردن و شێوازی وەڵامدانەوەی فەرمانبەران و ڕایکردنی مامەڵەکانیان. ئەم فۆرمە دواتر ئێمە لە شێوازی ڕاپۆرتە بڵاوی ئەەکەینەوە. پرۆژەی بەدواداچوون و هەڵسەنگاندنی فەرمانگە حکومیەکانی هەڵەبجا باوکاری ڕێکخراوی نێت ئەنجام دەدرێت. شارەزایەکی بواری کارگێڕی دەڵێت خەڵکی هەرێمی کوردستان بەگشتی لە چۆنێتی مامەڵە و ڕایکردنیان لە بەڕێوەبەرایەتی و دامەزراوە حکومیەکان ڕازی نین و پێویستە حکومەت کار بۆ باشترکردنی خێرا ڕاپەڕاندنی شوکارەکانی هاوڵاتیان بکات. بەعام هاوڵاتی ناڕازیە لە کاری دام و دەستگاکان، ئەمیش لە دەستگایەک و بۆ دەستگایکە جیاوازە. چەنەهات دام و دەستگامان هەیە بە حکمی ئەوی بەڕێوەبەریەکانی ئینسانی لێهاتوون و بتوانانی سەر سیستمانیە هەمانە دائری تاپۆیە، هەمانە دائری جیاوازاتە. ئەمانە یعنی ئیشێکی جوان چووکە بەڕێوەبەرەکانی نەگمەت هەمپیان ئەمانی کە بە ئیشێکی جوانیان کردو هاوڵاتی زۆر دیان ڕازیە، ڕۆتی زۆر کەم بۆ تۆتیایە، ئەلکترۆنیان زۆر چاکردووە. بەڵام بەرامبەر ئەو دام و دەستگانش دام و دەستگایەکی کە هەیە بەڕێوەبەرەکان فقط کاتەکە ئەکوژن لە پێناوی ئەوەی ئەو فترە زەمەنیە ئەو ئیمتیازاتانی دەستکەوێت. بۆیە ئێمە ناتوانین بڵین هەموو حکوومەتی هەرێمی کوردستانی هەموو دام و دەستگاکان بە ئەرکی خۆیان هەڵنەساون، بە ئەرکی خۆیان هەڵساون بەس ئەکری ئیشەکانیان جوانتر بکەن. ئەمیش بەڕێوەبەرایەتی و بەڕێوەبەرایەتی کە جیاوازە. ڕێکخراوە ناحکومیەکە لە قۆناغی دووەمی چاودێری و هەڵسەنگاندنی دامەزراوە حکومیەکان بەردەوامە و فەرمانبەرانی دیوانی پارێزگای هەڵەبجا بە کردداری ڕایانان لەسەر چۆنێتی مامەڵەکردنیان لەگەڵ لاوڵاتیان ئاشنا دەکرێن و پرۆژەکاش بۆ بەڕێوەبەرایەتیەکانی پەروەردە و تەندروستی و سەرۆکایەتی شارەوانی درێژەی دەبێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.